کی دست پێکردووە بۆ لێکردنەوەی ئەو لەزگانەی کە دراون لە جام یان تابلۆی ئۆتۆمبیلەکان لە کاتی بانگەشەی ریفراندۆمدا. بەڵای بەپێ بڕیارێکی هاتوچۆی هەولێر هەموو ئەو ئۆتۆمبیلانەی کە تابلۆکانیان و جامەکانیان بە وێنە و لۆگۆ و ئاڵای کوردستان داپۆشراوە دەبێت دەستی بەسەردا بگیرێت و بڕی 1 میلیۆن دیناریش سزای شۆفێرەکانیان بدرێت. هاتوچۆی هەولێر هەڵمەتێکی دەست پێکردووە بۆ لێکردنەوەی ئەو لێزگانەی کە دراون لە جام یان تابلۆی ئۆتۆمبیلەکان. لە کاتی بانگەشە بۆ ریفراندۆم ژمارەیەکی زۆر لە شۆفێران ئاڵای کوردستان و وێنەی سەرکردەکانیان بە لەزگا هەڵواسیوە بە جامی ئۆتۆمبیل یان تابلۆکانیاندا. پۆلیسی هاتوچۆ ڕوونی دەکاتەوە ئەو کارە یاساشکێنیە و دەبێت هەرچی زووە شۆفێران لە ئۆتۆمبیلەکانیان بکەنەوە، چونکە سەرپێچیکاران سزا دەدرێن بە 1 میلیۆن دینار. دەستمان بە هەڵمەتێک کردووە کە لە بەیانیەوە بەردەوامە و بەردەوامیش دەبێتن تاکو دوای سەرپێچی لە شەقام نامێنێتن و ئەو ڕێکاریانێک کە لەگەڵ ئەو شوفێرە سەرپێچیکارانش دەگیرێتە بەر ئەوەیە کە غەرامە دەکرێن بە بڕی 1 میلیۆن دینار بە تایبەتی ئەوانەی کە دەستکاری تابلۆیان کردووە یاخود شاردوویانەوە. تەنانەت ئەوانەی کە نووسیویانە کوردستان هەولێریش بە هەمان شێوە ئەو بە دەستکاری حسابە، چونکە کاتێک کە کوردستان بڕیار دەدا سەر بخۆی بێتن ئەوە بە بڕیارێکی فەرمیر بە لەبۆمان دەردەچێتن کە دەوڵەتی عێراق هەربگرین و کوردستانەکە لە شوێنەکەی بنووسین. ئەو کاتە حکوومەت دەیکاتن نەک هاوڵاتی لە خۆی بیکاتن، بۆیە لە کاتی ئێستادا ئەوە بە دەستکاری حسابە و بڕی غەرامەکەی 1 میلیۆن دینارە. بەشێک لە شۆفێران بەلکاندنی ئەو لەزگانە بە جامیان تابلۆی ئۆتۆمبیلەکانیانەوە ئەو کەم و کوڕانیان شاردووەتەوە کە بە گوێرەی یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ سەرپێچین و سزایان لەسەرە. خاوەنی دوکانێکی جوانکاری ئۆتۆمبیل لە هەولێر ڕوونی دەکاتەوە کە لەژێر ئەو لەزگە ڕەنگاوڕەنگانەوە لەزگەی ڕەشدانراوە تا ناو ئۆتۆمبیلەکان بە تەواوی بشارێتەوە کە هاتوچۆ ئەمەی قەدەغە کردووە. لە 4 بەش 3 بەشی دەگەڕێتەوە لە ئێمە بۆیان لێ دەکەینەوە بۆ ئەوەی کە لێ دەکرێتەوە جامەکەی شوێنەکانی هەردەمێنێ، ئەگەر بە جوای پاک نەکرێتەوە شوێنەکانی هەردەمێنێ. ئیواش هەیە، دەرمان و شتەکەی خۆی هەیە و بەخۆی لێی دەکاتەوە پاچی دەکاتەوە، هیچ کێشەیەکی نییە. ئێستا یەعنی زیاد لە ئەوەی کە لێیانداوە زیاد لەوەی کە لێیانداوە دەگەڕێنەوە بۆ لێکردنەوەی، یعنی خەڵکێکی یەکجار چکە هەر هەمووی لای ئێمە لێی نەداوە، هەیە لە مەڵبەندەکانیان لە ڕێکخراوەکانیان لە شوێنە گشتەکان وەریان گرتووە. لە بڕیارەکەی هاتوچۆی هەولێردا هاتووە هەموو ئۆتۆمبیلانەی کە تابلۆکانیان و جامەکانیان بە وێنە و لۆگۆی ئاڵای کوردستان داپۆشراوە دەبێت دەست بەسەریاندا بگیرێت و لەزگەکانیان لێ بکرێتەوە و بڕی 1 میلیۆن دینار سزای شۆفێرەکانیان بدرێت. هاتوچۆی هەولێر دەژڵێ هیچ جیاوازیەک لە نێوان ئۆتۆمبیلەکاندا ناکرێ و هەموو سەرپێچیکاران سزا دەدێن. هێرش قادرێن، ئارتی هەولێر.